دڵێکی تێکشکاو. بە سەرسامی لەسەر لوتکەی بڵندی گەنجی وەستاوم، شریتی عومری ڕابردووم وەکو خەو دێتە بەر چاوم. شریتی چی؟ سەراپا سەرگوزشتەی نائومێدیمە. فلیمی پڕ لە ناسۆری هەرەسهێنانی لاویمە. تروسکەی تیا بەدی ناکەم سەرنجم چەندە لێداوە. لە تاپۆی نامورادیم و تەمی ناسۆری بەولاوە. ئەوی ئەوسا کە ڕووناکی ئەدا بەم ژینە شێواوە، دڵێکی پڕ لە ئاهەنگ بوو کە ئێستا پاکی ڕووخاوە. بەڵێ ئەوسا دڵێکم بوو کە سەرچاوەی ژیانم بوو، دڵێ مەڵبەندی ئاوات و تەوژم و تینی گیانم بوو. دڵێ گوڵزاری دڵداری و بەهەشتی خۆشەویستی بوو. وەکو بتخانە مەیدانی بتی جوانی پەرستی بوو، لەگەڵ هاوار و گریانی هەژارانا لە شینا بوو، لەگەڵ ناڵەی کەساسانا لە خورپە و ڕاچەنینا بوو. لە ژێر سایەی ئەوینێکا هەموو سیحرێکی پۆشی بوو، لە کونجێکی خەراباتا خەریکی بادەنۆشی بوو. دڵێ بوو دار و دیواری هەموو مەستی نیگارێ بوو، هەموو سووچێکی دەستکردی بەڵێنی تاقە یارێ بوو. دڵێ خونچەی تەمای وا بوو لە خۆشی ئەو دەمی وا کا، کە تیشکی ئەو لە لێوی دا گوڵاوپرژێنی دنیا کا. دڵێ ئامادە بوو تاری هەزار ئاوازی لێ هەستێ، بە مەرجێ گوڵبەدەم جارێ بە مەستی لێی بدا دەستێ. تەلاری دڵ کە دیواری وەها مەستی ئەوینی بوو، لە باوەشگرتنی باڵای هەموو ئاواتی ژینی بوو. گوڵ و گوڵزاری دڵ وا بوو، خەیاڵی ڕۆژ و هی شەویان، کە وا پرشنگی دوو چاوت بڕێژێ چاوی بێ خەویان. وەنەوشە و نێرگز و شەوبۆ هەموو سەرخۆشی تاسەی بوون، لە تەک سروەی بەیانیدا تەماداری هەناسەی بوون. هەناسەی ئەو کە بێ ڕایان ژەنێت و ماچی کا ڕوویان، کە دای بێنێ لە جێی سروەی بەیانی زوڵف و گێسوویان. هەموو پێکێکی مەینۆشی بە یادی ئەو کە پڕ مەی بوو، لە مەیخانەی دڵا کەیلی بزەی ئەو جووتە لێوەی بوو. هەموو پاڕانەوەی وا بوو بە شێوان و سبەینانێ، کە ڕۆژێ لێوی پڕ تاسەی لە سەر دوو لێوی ئەو دانێ. کەچی ئەو کۆشکی چەند ساڵەی دڵم بنچینەکەی دانا، بە تەنیا گەردەلوولێکی نەهاتی چوو بە ئاسمانا. هەموو ئەو نیاز و ئاواتەی لە ناو ناخی دەروونا بوو، لە داخی بێ بەڵێنی ئەو بە جارێ تەفر و توونا بوو. بەڵێ کاتێ بە خۆم زانی بەهاری پر ئەوین ڕۆیی، خەو و ئاواتی چەند ساڵە و بەڵێنی پێگەیین ڕۆیی. گەلێکم پشکنی دنیا لە دووی ئەو جووتە لێوەی ئەو، هەزار ئەفسووس نە ئەو ڕۆژەم بەدی کرد و نە شێوەی ئەو. نە پرشنگی لە خونچەی دا، نە پەنجەی دا لە تاری دڵ، نە بەژنی شۆخ و شەنگی بوو بە میوانی تەلاری دڵ. نە چاوانی گوڵی ڕشت و نە کلچێوکێکی پیا هێنا، نە پرچی نێرگزی مەست و وەنەوشەی شینی داهێنا. نە پێکی نایە سەر لێو و نە بیستم ڕازی شیرینی، نە ماڵاوایی لێ کردم، نە ئیتر شێوەیم بینی. بەڵێ ئەو خونچەیەی چەند هەنگ پەشۆکابوون لە ژێر پێیدا، خەوی ڕۆژ و شەوی وابوو گزنگی چاوی تۆ لێیدا. کە چاوی تۆی نەدی شێوا لە داخا کوڵمی خوا کردی، گەڵاکانی وەکوو عومری منی بێچارە با بردی. تەلی دڵ چەندە سەیری کرد کە پەنجەی تۆی نەدی چاوی، دەروونی بوو بە گۆڕیچەی هەموو ئاوازی تاساوی. تەلاری دڵ کە ڕۆشن بوو بەوەی تۆ بی بە میوانی، هەواری چۆڵوهۆڵی بوو بە گۆڕی گردی سەیوانی. گوڵی باخی دڵم چاوی بە دووی تۆدا ئەوەند گێڕا، هەتاوکوو چاوەکەی خۆشی لە دەوری چاوی تۆ گێڕا. وەنەوشە و دەستە خوشکانی لە بێ مەیلی هەناسەی تۆ، هەناسەی دەرنەچوو دەمیان و تاساشن لە تاسەی تۆ. وەیا ئەو پێکە ڕەنگینەی کە هەر نەیبیست لە تۆ دەنگێ، لە داخا بادەکەی ڕشت و. سەری خۆی دایە بەر سنگێ. لە پاشا گەرد و تۆزقاڵی کە وەک کەرتی دڵی من بوو، یەکی ڕووی کردە سووچێک و لە تاریکی شەوا ون بوو. بەڵێ ئێستا ئەوەی جێ ماوە بۆ من یادگارێکە، بەسەرهاتی دڵی ورد و بەسەرچوونی بەهارێک.